دیمەنی گەڕەکی تاسلوجە و کەنەکەوەی شاری سلێمانیە. ئەو دووگەڕەکەی کە بەهۆی بارینی بارانێکی زۆر ئاو چووە چەند ماڵێک و لە چەند شوێنێکی شارەکەش لا فاو دروست بوو. بەڵام تیمەکانی فریاگوزاری لە ماوەیەکی کەمدا بەهانای وڵاتیانەوە چوون و ڕێگەیان نەدا لافاوەکە زیانی گەورەی ماڵی و گیانی بەدواوە بێت. بەهۆی ئەو بارانی کەشەوی ڕابردوو ئەو شەپۆ لە بارانبارینە ڕوویکردە هەرێمی کوردستان و ڕوویکردە سنوورەکەی ئێمەش. سپاس بۆ خوا ئێمە لە هەوڵی تەواو بووین هەتا بەرەبەیانی ئەمڕۆ ئێمە تیمەکانمان بەردەوامی هەوڵی تەواوی خۆمان داوە ئینلێت و مەرهۆڵەکانمان پاکردوێتەوە. بەڵام وەکو زەرەری مادی و ڕۆحی سپاس بۆ خوا هیچ شتێک ڕووی نەداوە. بەڵێ بەعزێ ماڵ حەوشەوشتەکانی ئاوی تێچۆ، بەڵام وەکو ئەوی زەرەری مادی سپاس بۆ خوا هیچ شتێک ڕووی نەداوە و بەردەوامیش ئێستا هەر خەریکی پاکردنەوە و چاکردنی مەنهۆڵ و ئینلێتەکانین. لە ماوەی 24 ساعتی ڕابردوو زیاتر لە 30 ملیم باران لە پارێزگای سلێمانی باریوە. بەڵام سەرباری بارینی ئەو ڕێژە زۆرەی باران هیچ زیانێکی گەورەی بەدواوە نەبووە. ئەوەش وەک بەرپرسانی شارەکە دەڵێن دەگەڕێتەوە بۆ ئامادەکاریانەی کە پێشوەخێت کراوە. دوێنێ شەو چەند حاڵەتێکە بوو لە ناو شاری سلێمانی، خۆشبەختانە توانرا هەر شەو فریای بکەین و چارەسەر کرێ و هیچ کێشەیەک بۆ هاوڵاتیان و ئاستەنگی هاتوچۆ لەسەر شەقامەگای ناو شاری سلێمانی نەهێنرا دروست ببێ. ناڵین هیچ نەبووە، بەڵام لە چاو ئەوەی کە دوێنێ شەپۆلێکی قورسی بارانبارینمان تێپەڕان لە ناو سەنتەری شاری سلێمانیە لە مەسافەی دوو ساعاتێکا 30 ملیم بارانباری توانرا هەموو کێشەکان چارەسەر بکرێ. داوا لە هاوڵاتیانەکەم پەیوەندی بکەن بە ژمارە 100 ئەوانێ کە ئەو سەنتەری ڕێخستنی پەیوەندیەکانە و لە ڕێگای ئەوانەوە پەیوەندی بە ئێمەوە کرێتەوە بۆ فریاب بکەین لە کاتی پێویستە چارەسەری کێشەکان بکەین. بەپێی ئامارەکانی بەڕێوەبەرایەتی کەشناسی و بوومەلەرزەزانی سلێمانی لە سەرەتای وەرزی بارانبارینی ئەم ساڵەوە تا ئێستا زیاتر لە 71 ملیم باران لە پارێزگای سلێمانی باریوە. هەر بەپێی پێشبینیە کەشناسیەکان بە درێژای ئەم هەفتەیە بارانبارین ناوبەناو بەردەوام دەبێت و ڕۆژی دووشەمەش شەپۆلێکی دیکەی بارانبارین هەرێمی کوردستان دەگرێتەوە. مەریوان عەبدوڵڵا، کورس سات نیوز، سلێمانی.